لێرە لە زانکۆی سۆران سێمین فستیڤاڵی خۆراک بەڕێوەچێت کە لەژێر ناونیشانی بەرەو گەشتساندنی بەرهەمی خۆماڵی کە ئەمڕۆ هاوکاتە لەگەڵ ڕۆژی جیهانی خۆراکدا لێرە فستیڤاڵێک ڕێکخراوە و کە تێدا بەرهەمی خۆماڵی نمایش کراوە لە ژێر ئەو کەپرانەدا بەرهەمی خۆماڵی هەیە بەرهەمی شیرنەمەنیەکان نمایش کراوە لەگەڵ بەرهەمی ئەو کارگانەی کە لە ناوە خۆدا هەن لێرە جوتیاران و خوێندکارانی زانکۆ بەشداریان کردووە بە نمایشکردنی بەرهەمەکانیان من هەوڵەدەم یەکێک لەو جوتیارانە بدوێنم کە ئەمڕۆ لێرە بەشدارەمان مامەسڵاوت لێبێ ئەگەر پێمان بڵێ بە چی بەشداری وڵا بەشداریە و شتێک کوردەواری بینە ئەو کرێوەتینە برنجی خۆمالیە و کەتکە ژیرە و سەرکە و دوو شاوە و هەر شتێک خۆمالیە سێدە جۆرەمە ئیناینە ئەم جۆرە فستیڤاڵانە هەتا چەند گرنگە بۆ خودی زۆر گرنگە برۆدەر زۆر بن معمیل زۆر بیتن نۆسیۆری زۆر پەیدات بیتن سەرۆپیا زۆر پەیدات بیتە کە ویستەبۆڵی هەبن پەتر معمیلێت مرۆڤی زێدات بن بەلێ ئەم یەک لە بەرهەمەکانت ئەم بەرهەمە ئەگەر بۆمان باس بکەیت چی ئەم بەرهەمە ئەوە شەمۆیە شەمە بێژم هەم بوو مێشە کۆرتینەن وەختێت کەنە شۆنە هەم جۆرەش بوو لۆندکە و بچیکۆ و ئەفستی و کۆرتینە زۆر تێدا نەڤاندن ئەوە بوو چێتکەرە ئەمە لە چی دروست دەکرێت چۆن دروست دەکرێت و ئێستا بەکاردێ خەڵک بەکاردێنێ بەلێ نوکە ناخێر نوکە بەس بوو شۆنە هەنگی بینی بکۆرتێتەوە هەکە شەمووە چێ کرد شۆنە هەنگی بینی دەبیتە طبیعی ئەوە دێ کەلینن وەختی ئەو شۆنە دروست دەکرێت بەرهەمەکە لە مێشی دەست بیتن مێش چێتکەدن وەختی هەنگی بینی وەختی پارازێت کە ئەوەوێت کە ئەوە دێ لێ زێدا بیت و جادی کەلینن ئەو کەن دێ ڕۆست ئەم شەما لێ چێ بیتن ڕاستی دەرفەتێکی باش بوو بۆ ئێمەی گەنجان بۆ ئەوەی کارەکانمان پیشانی خەڵکی تریژ بدەین ئێمە خوێندکارین بەڵام لە دەرەوەی زانکۆ بەشداریمان کردووە ئەلحەمدوللا بازارمان باش بوو ئەوڕۆکە هیوادارین بەردەوام لە فستیڤاڵی ئەوە تا بەرهەمەکانمان پیشانی خەڵکی تری بدەین ئەمڕۆ بە چی بەشداریت کردووە چیت نمایش کردووە بەڵێ چەند شیرینیەکمان هینایە کوردی و عەرەبی و تورکی خشخش ترەلیچە شەکر لەمە سمید بەسبووسە چەند شیرینێکی تریش ئەو خواردانەی کە لێرە نمایشکردن خۆ دروست کردوونیانەوە بەڵێ لە ماڵەوە دروستم کرد بە هاوکاری خێزانە